بەشەکەمان هەستا بە ئەنجامدانی وۆرکشۆپێک لە ژێر ڕۆشنایی جێبەجێکردنی سیستەمی بۆڵۆنا لە بەشی ماتماتیک، کە ئەم وۆرکشۆپە بۆ ئەوەیە کەوا سیستەمی خوێندنەکەمان دەگۆڕین لە کۆرساتی ئەمریکیەوە بۆ کۆرسات بۆ سیستەمی بۆڵۆنا. و ئەم بەشە، ئەم کۆرساتە یەکێکە لەو سیستەمە، یەکێکە لەو سیستەمە باشانەی کەوا لە جیهاندا پەیڕەو دەکرێت. و لەبەر ئەوەی ئەو سیستەمە گشتگیرە بۆ هەموو زانکۆکانی کوردستان لە وەزارەتی خوێندنی باڵاوە کە پلانی بۆ داندراوە، بۆیە ئێمەش ئەمڕۆ دەمانەوێت بیگۆڕین. و سوودی ئەم سیستەمە لەوەدایە کەوا خوێندکار دەتوانێت کەمتر لە 4 ساڵ خوێندنەکەی خۆی تەواو بکات، ئەگەر بێت و ئەو خوێندکارە ئاستی زانستی باش بێت، یان بۆ ئەو خوێندکارانەی کەوا دەیانەوێت ئیش بکەن، دەتوانێت بە 4 ساڵ زیاتر خوێندنەکەی خۆیان تەواو بکەن. و هەروەها لە ڕووی زانستیشەوە ئەم سیستەمە یەکێکە لە سیستەمە باشەکان و خوێندکار کاتێک بەم سیستەمە تەخەروج دەکات، ئاستی زانستی زۆر بەرزتر دەبێتەوە لە بەرامبەر ئەوەی کەوا سیستەمی ساڵانە بێت. لەبەرئەوەی ئەم سیستەمە زیاتر load دەخرێتە سەر خوێندکارەکان، بۆیە ئەم سیستەمە وای لێ دەکات خوێندکارەکە ئاستی زانستی بەرزتر ببێتەوە.